من باسی و ناکەم کە ئەوان بۆ خۆیان ئیعلام دەکەن 85 لە سەدی خەڵکی واجد شەرایط هاتوون لە هەڵبژاردندا بەشداریان کردو چونکە ئامارەکانی ڕێگەم هەمیشە درۆیە بەڵام ئەوەی کە خەڵک بە نیسبەتی هەڵبژاردنەکانی پێش و زۆرتر بەشداریان کرد لەوە داشک و گومانێک نییە چ شتێک بوو بە باعیسی ئەوەی کە خەڵک زیاتر بێتە سەر سندوقەکانی دەنگدان تەبلیغاتی کۆماری ئیسلامی ئێران و ئەو گروپانەی کە کەوتبوونە هەڵپەی وەرگرتنی بەشی زیاتر ئەو جار کە ئەو سەرکەوتنە بۆ ڕژیم هاتە کایەوە کەوتنە خوێندن بەسەر خەڵکدا کە ئەوە خەڵک بەشدارە خەڵک ڕووی کردوتە سندوقەکانی دەنگدان خەڵک شیرکەت دەکات لەگەڵ حکوومەتدا بۆ دەسەڵات ئەوە بوو بە نقطە قوەتێکی گەورە بۆ حکوومەتی کۆماری ئیسلامی ئێران بەڵام من ئیشارە بە چەند دانەیان دەکەم وەکو نمونە کە بزانن سەرانی حکوومەت چەندە دڵیان خۆش بۆ بەو سەرکەوتنە خامنەیی لە چاوپێکەوتنێکیدا کە لەگەڵ سەرۆک و نوێنەرانی مەجلیسی خێبرەکان لەو ڕۆژانەدا بووی دەڵێ ئامادەبوونی 85 لە سەد خەڵک لە هەڵبژاردنی سەرۆک کۆماریدا و ڕاگەیاندنی پابەندبوون و عەلاقەمەندی خەڵک بە نیزامی کۆماری ئیسلامی پاش تێپەڕینی 30 ساڵ خاڵێکی بەهێزی زۆر گرنگ دەژمێردرێ لە یەکێک لە خوتبەکانی نوێژی جومعەی پێش ئاخر جومعەی ڕەمەزاندا خامنەیی لەوێدا دەڵێ کە هێرش دەکاتە سەر ئۆپۆزیسیۆن دەڵێ ئەوانە دەڵێن خەڵک متمانەی خۆی بە نیسبەتی حکوومەت لەدەست داوە هیچ متمانەیەک بینی حکوومەت و بینی خەڵک نەماوە ئەدی متمانە لەوە زیاتر کە 85 لە سەدی خەڵک لە هەڵبژاردندا بەشداری دەکا تەنانەت بەوەشەوە ڕاناوەستێ دەڵێ بۆ هەڵبژاردنی دیکە خەڵک لەوەش زیاتر بەشداری دەکا یعنی ئێستا ڕێژیم سەرکەوتنەکەی خۆی دێنێتە بەڕووی خەڵکی دادەداتەوە بەڕووی نەیارەکانی دادەداتەوە بەڕووی خەڵکی دنیای دادەداتەوە ڕەنگە خامنەیی ناحەقی نەبێ کە دەڵێ لە هەڵبژاردنەکانی دیکەدا زیاترش بەشداری دەکەن چونکە خەڵکێک کە کۆماری ئیسلامی ناسیوە هاواری لە دەستی دێ دیارە نەکەم و خەڵک بەشێک لە خەڵک خامنەیی دەبینێ کە زۆر ڕاحەت دەتوانێت بە پیلانێک فریوێم دا بێن هێندە سە سندوقەکانی دەنگدان یعنی بۆ ئەو خەڵکەی هیچ مقاومەتێک وجودی نییە دێن دەنگ دەدەن لە حاڵێکدا تا ئەو دەمی نۆ دەورەی سەرۆک کۆماری لە ئێراندا کراوە هەمووی بەش فێڵ و تەڵەکە بووە هەر لە هەڵبژاردنەکانی دەوری نۆهەمدا هەموو خەڵکی ئێران لە بیریانەکە ڕافسەنجانی کە کاندید بوو لە ئێعتراز لەگەڵ ڕاگەیاندنی نەتیجەی ئینتخاباتدا کوتی من شکایەتی خۆم دەبەم بۆ بارگای خودای خەڵکی دیکە بۆ خۆیان باش دەزانن کە کاندیداکانی وان سەرداکەون ئەوجار لەنێو چوار کاندیددا کە هەر چواریان بە شێوەی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ لە جنایەتەکانی کە تا ئێستا کۆماری ئیسلامی کردوویەتی بەشدارن بەڵام فێڵێک دەبینێتەوە کۆماری ئیسلامی خەڵک دێ بەشداری دەکا یعنی لێرەدا کۆماری ئیسلامی لە دەنگی خەڵک ناترسێ دەزانی خەڵک دێن دەنگی بۆ دەدەن هێزی سیاسی وا هەیە کە لە کاتی خۆیدا دەکەوێتە تەبلیغات بۆی و دەستگای پان و بەرینی تەبلیغاتی کۆماری ئیسلامیش لەو بارەوە تەجروبەی زۆری بەدەست هێناوە ئەوانە وەکو بڵێین کەسێک کە لەگەڵ ئیعلامیەکەی کەڕووبی لە ئاسمانی ڕاکەوت بێتە خوارێ هیچ ڕابطەیەکی لەگەڵ 30 ساڵی ڕابردوی کۆماری ئیسلامی نەبوو بێ ئیعلامیەک دەبینێ کە بەڵا ئەوەی دەکەم ئەوەی دەکەم ئەوەی دەکەم دێن ڕێی دەدەنێ لە حاڵێکدا ئێمە نۆ دەورەی دیکە لەگەڵ ئەو درویانە ڕووبەڕوو بووینە ئەوە داخێکی گرانە بۆ خەڵکی ئێران لە باتی ئەوەی کە مقاومەت بکەن لە مقابلی پرۆپاگەندەکانی ڕێژیمدا نەیەڵێن پیلانەکانی ڕێژیم سەرکەوێ یان یارمەتی دەدەن بەوەی کە ڕێژیم
خلانەکانی بەتەواوی جێبەجێ ببێت. بۆیە دەڵێن ئەگەر ڕێژیم ئەگەر کاری ئینتخابات تا ئەو نقطەیە تەواو ببا وەکو هەڵبژارنەکانی پێشوو سەرکۆمارێک هەڵبژێرابوو تەواو ببایە جا فەرقی نەدەکرد ئەو سەرکۆمارەکە هەڵبژێرابوو تەبلیغاتەکە بۆ پێشتر بۆ مووسوی کرابە بۆ کەڕوبیە بۆ هەر کامێکیان کرابە یا بۆ ئەحمەدی نیژاد لە ئەسلی بەسەلەکە هیچ شتێکی نەدەگۆڕی ڕژیمی جمهوری ئیسلامی سەرکەوت بوو و دیتمان کە لە جەریانی ئینتخاباتدا کە خەڵک بە گەرم و گوڕی بەشێکی زۆر لە خەڵک ڕوویان کردە سندوقەکانی دەنگدان هەتا وڵاتانی ڕۆژاوایی ئەمریکاش تەواو دڵیان پێخۆش بوو کە وا ئینتخاباتەکە وا دیارە ئازادە مناظرە هەیە ئینتیقاد هەیە لە نێودام و دەستگای حکوومەتدا حتما کەسێکی کە دێتە سەرکار ئەوانیش دڵیان بەوە خۆش بوو دەتوانێت قازانج و بەرژەوەندیوان حیفز بکا و ئیحتمالەن مەسەلەن لە پەیوەندی دەگەڵ مەسەلەی پیتاندنی یورانیۆمدا مقدارێک پاشەکشە بکە بەڵام دیتمان کە ماجەراکە لێرە تەواو نەبوو کێشایە تەظاهوراتی میلیۆنی ئیزهاری ناڕەزایەتی خەڵک بە دژی ڕاگەیاندنی نەتیجەی ئینتخابات و ئەو تەظاهورات و بەربەرەکانی کە خەڵکی بێزار لە کۆماری ئیسلامی دەستی پێکرد شتێک بوو کە چاوەڕوان نەکراو بوو هەم بۆ خەڵک هەم بۆ ڕژیمیش ڕەنگە ڕژیمی کۆماری ئیسلامیش ئەگەر زانی بای کە بەو قیمەتە گرانە بۆی تەواو دەبێت ئەوەندە ئیسراری نەکرد بایە کە ئەحمەدی نیژاد حتما ببێتە سەرۆک کۆمار چونکە لە ئەسڵدا هیچ تەفاوتێک بینی ئەحمەدی نیژاد لەگەڵ باقی کاندیداکان نییە کە من لە بەشەکەی دیکەی باسەکانمدا دەستمەسەریە ئارستان دەکەم لە ڕووداوەکانی دوای هەڵبژاردن بوو بەهۆی ئەو ناڕەزایەتی کە ئیشارەم پێکردو هەمووتان لە جەریانی داهان پێویست بە تۆزیحی زیاتر ناکە کە ئێستا نزیک بە چوار مانگە ئەوەی ئەترازاتە هەر بەردەوامە سەرەڕایەوەی کە بدەیان نەفەر لە خەڵکی خۆپیشاندەر لە خیابانەکەدا کوژراون بە هەزاران نەفەر لە زیندانەکاندان و گەورەترین بێحورمەتی و ئەشکەنجە نسبەت بەو خەڵکێک کە لە زیندانەکاندان ڕەوا بینراوە بەڵام مقاومەتەکە هەروە بەردەوامە کاتێک کە نەتیجەی ئینتخابات مەعلوم بوو ئەو تەزاوراتە کرا شتێکی کە بە نەزەری من زۆر سەرنج ڕاچێش بوو ئەوە بوو کە خودی کاندیداکان لانی کەم کەڕوبی بۆ خۆی بە نەوعێک ئیزهاری پەشیمانی دەکا لەو وەزعیەتەی کە بووە بەڵام هێزە ئەو لایەنەی کە خۆی بە سیاسی دەزانی ئێستا شەری دامە دەدا پێوایە کارێکی باشە و دەبێت بە دوای دابچێت ڕەنگە بۆ هەمومان بێتە پێشێکە ئینسانێک کەسایەتیەک حیزبێک دەوڵەتێک ئیشتیبا بکە تەبیعەتەن ئەوە بۆ خۆی زایعات و خەسارەتی بەدوادا هەیە بەڵام زایعات و خەسارەتی گەورەتر لەوەدا ئەوەیە کە دوای وی کە ئیشتیباکە کرا دووبارە هەر ئیشتیباکە ئیدامە بدا ئەوە مەسەلەیەکی مهمە بۆی لێرەدا کەڕوبی بخۆی باز لەوە دەکا کە کارەکە هاتنە سەر سندوقی دەنگدان بێفایدە بووە لەوێدا دەڵێ ئەمن تەرجومەکەتان بۆ دەخوێنمەوە بە کوردی ی بەیانیەکەیەتی بەیانیی خودی کەڕوبی دەڵێ پێش لە هەمووتان ئەمن ئێعتراف دەکەم کە زۆر لە ئێوە پێشتر و دەقیقتر دەتانزانی چ ڕوو دەدا و متەوەجێه بووبوون هەر ئەو دەمی کە لە منتان دەپرسی چ تەزمینێک بۆ دەنگەکانی ئێمە هەیە یا ئەو کاتێک کە دەتان کوت ئاکامی هەڵبژاردن مەعلومە و ئەتۆ ئاو لە ئاونگدا دەکوتی لە دەستاونگدا دەکوتی ئەوەی فار دەڵێ ئاب دەرهاوەن کوبیدەن یعنی حەولی تۆ بۆ هەڵبژاردن بێفایدەیە کاندید دیاری کراوە تۆ لە خۆرا چ دەڵێ ئەو بخۆی متەوەجێ ئەو بوو بەڵام بەداخەوە ئەوانی دیکە هێشتا ماویانە متەوەجێ بن لە تەزاهوراتدا ئەوەی کە زۆر گرینگە لە تەزاهوراتدا پێم خۆشە دیقەتی تێدا بکرێ و بۆچوونی خۆم لەو ڕابطەدا ئەرسان دەکەم ئەوەیە کە
ئەوەی کە هاتە سەر خیابانەکان و تەزاوراتیان کرد ئەوانەی کە زۆربەی زۆریان ناڵام هەموویان ئەوانەی کە ئێستا لە زیندانەکاندان ئەوانەی کە شەهید بوون